حکوومەتتی عراقی یاننددەك سستی کردووە لە جێبجێکردنەکەی ئمەچەندین نووسرامان کردوەوە بە حکوومتی عراق داوا دەکەین کە پلە بک لە جێبەجێکردنی یاساە چونکە ژیان و بژێوی خەڵک لە هەمووو عێراقدا و پروۆژەوە بررهێنەکە زۆربەی زۆری خزمت گوزاریەکان بەستراوتەوە بە جێبەجێکردنی ئەم یاساە سەبارەت بە 200 ملیار دینارەکەش ئەمە وەکو دیارەکە پەرلمان یاسای بجی پسند کردو لە یاسای بجە دە پەشێم کوردسان هەیە حکومەتی عراقیش تا ئەو کاتی کە ئەو لیژناانی عێراقی لە هەریمە کوردستان لە کاروباری خۆیانتەو دەکەات لەگەڵ لانی پەیندداری کوردستان ئەو بڕەپاری وەکو سلفەیەک دانەوە 200 ملیارێک کەمانگانە بدرێت بەریم کوردستان تا ئەو کاتی کە وردبیەکان تاوە دەبێت بەڵند دیار هەندێک لیان هەیە وکومە لە پێشش باسماکر دڕێ گرن لەوەی کە ئەم پااررە ببدێت تاریمە کوردستان بۆ وی چێشە بۆ حکوومتی عراق دروست بکەن. اما من پی ام واي اما مشارکي سياسي هم د حکومت عراق او هم لپاره او شکاوو کو رکلامي شي هله بجاده منو پهش وختو خوين په کاري بين بلهم اوميدو ولم سن رجي ده اتو ده ام بره پاري بغا ته د مقدسستان